چۆنن جەماعەت؟ باشن؟ هیوادارم هەموو کاتێک باش بن. ببورن کە 2-3 ڕۆژە سناپمان نیە، وەڵی لە بێ ئیشکاری بەبێ مەجالی نەمانتانە. ئارێ والله ئەویش وا کچە مەجالێکمان وەگرتیەوە، دەستمان بە سناپی کردیە، هاتینە بەخوا مەجالی سەر ڕودێنیشمان نەکردیە، پرسمان نەکردیە، ها زۆر زۆر بێ مەجالی. جەوەکەی قسەک خۆشە، ناو باخچەی بنەو دارێەوە سێبەرەکی لێکردی نەخۆش. ئارێ والله چاوتان ماچ دەکەم، ئەزیز و خۆشەویستی منن، ڕێز و احترامتانە. Bye bye. کاکار ئێستا لەگەر سەرۆکەمان وا دیارە سەرۆک ستافمان زۆر سادەیە، ئێکوان دەشوە. برام لۆ پێت ناخۆشە چاوەکەم؟ برام مەدو لە سبەینێ درێم دەبمە سەرۆک. ئێستا عەیبە لە بڕیارکەت پەشیمان دەبیەوە، وەڵا پەشیمان بیەوە محمود. خۆ یەک و دووری دەبرێ. ئەوە ئێستا چەند مایە بێ؟ ئادیکو ئارەلا سەرۆکمان پەشیمان بووە. سەرۆک. بەخوا برا مازنێنم لۆ گوتت ئەمم دەبمە سەرۆک ستاف. وڵای وەم نەگوتی، وەم گو 20 نەفەر بەزەمدا بەزەمدا بارێنە برای من. کاکە گوتی دەبمە سەرۆک ستاف. غازم پێ بێنای. تەلەفۆن لۆ 15 نەفەر ئاگر، گوتم بەرە کاکە سەرۆک ستافم دیتەوە، ئەوە ڕا پەشیمان بیتەوە هاتینە سەفرەی. هەتا کاکە تا 5 نەفەر عین. ئەوکە کە عادی من کاکە. ئای تو پێنج نەچی پێنج ئەو گوم لە ستورەکان لە. یاڕە 5-6 نەفەری ملەستور ئاه. کێچی نۆقلی دەخۆن؟ کێچی ناوەڵە کورە کێچی نۆقلی عەیبە، ئەو ملەستورانە کو بەگەن کێچی نۆقلی ڕاستی دەبن. ئێستا سفرێ سەر دەم ڕاست. نا برام نەمەچۆ برام وا غازمان لۆ ناینی؟ غازمان لۆ ناینی؟ وەم پارە نادەم. ئەی کورە وەڵا تاس گۆت سەنەی بجبێرە. کورە بەخوا برام تاس گۆت سەنەی بجبێرە چ؟ خۆی دەستمەکەن کابرای دەرم وەرە برایم ئەم بوومە. سەنەیەکەم بدۆ با بڕۆم. بەخوا برام تازە گۆتت سەنەی بج تەلەفۆن لۆ ڕاوێژ ڕاوێژ شایدە گۆتت سەنەی بەجی پێلا غازی بینە بە هەر چەندەشی بوو. ئێ برام دەم سەرۆک ستاف بەخوا دەم سەرۆک ستاف چ توبی سادە، بەخوا ئەو تەها لەو ئاقارە دانیشتیە ڕووی خۆی دایتە ئەوەیش چێ خەرەندی ئێ بە بێجامە چی بە دانیشتیە. ئای بە قوربان دەو. الله زۆر خۆشەی ئەو خەرەندە کاکە، ئەوتە خەرەند لێمان دیارە. ئەوە لێگەرێ بە ئازر دەکەن، کورسی دادەنێن لە بن مێزێ، لە بن مێزێ، لە بن کەبرێ. لەگە سەرۆکمان ئەوتە سەرۆک ڕاوە برا، ئەم پێش دەچون بابەر نەبیوە برام، ڕاوەستە بزانم کۆنتڕۆڵ کەم وەزعەکەی. یا الله والله سەرۆک خۆشە برام، ها ئەو دەستە وەڵا برام جەوەش خۆش درم ئەو تەسا. سەرۆک وەزعەکە کووە؟ وەزعەکە کۆنتڕۆڵە ساعەکە بەخۆم. الله ئەوەش خەرەند کاک، ئەو تە بەرامبەر خەرەندی وارۆ خۆمان ڕووی خۆمان دایتە خەرەندی. یەک هەرە لەسەر گۆشتی نانی و چیەوە کاکەوە؟ کرا مریچاکەکانی لەگە ئاوێ. کورە کاکە لۆ دەکەی برام بە قوربان؟ کاکە ئەتوو ئەوەکە بووی شێفەکەمان، ئەتو لۆ تەمەشاوانە دەکەی؟ لۆ تەمەشایان دەکەی؟ کرە برام ئەوە شیرینان ئێستا خەریکە زیاتر کەی تێک دەچی برام. برا برا گەورە برا گەورە ئێستا بە خۆت حکوم کەدەی وەڵا. فەقیرە خنکا منشی مایە. لەگە کورانی کورا ئەگەر ئاگر کەمی نەکرد ئێستا شعرێکتان پێشکەش دەکەم بە دەنگە زڵاڵەکەی ڕقیب گەنجی هیوادارم بە دڵتان بێ. ئەوە تۆ منت ئامانەتی دەستی چێ کردووە ئاوا لێم بێخەمی سوسماز قۆزە قۆز وەڵا ئەو شتانە لە من نایە نا وەڵا ئەو شتانە لە من نایە هیچ لێم نایە کاکە لە سەر و شکلی من نایە ناوەڵا دەیاڵە خواحافیز. برا گەورە. وەرە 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 چۆنی؟ ئۆلۆ دیار نییە. خۆ کاسپەر نیمە. خۆ دیارە. مامە وەڵا ئیش کار بۆ خوای مەجالیشمان نییە. برا گەورەی کاک میران چۆنی؟ کوی برێ وەزعمان خراپە کورە تو بەس دەخۆی لۆتی ئادیە وەڵا هیچ پێ نەخورایە کاکە بەخۆیان عەمە ڕەش باوەڕکە هیچ پێ ناخوری ئەه وەڵا بە زیاد بیاخۆ برا گەورەی بەس بخۆ. ڕاوەست ئەوە ڕام کرد ئەوە ڕام کرد ئەوە ڕام کرد وەڵا ئەوە یەگە ئەوە یەگە ڕەگەزەشکەت دەبوو بۆ خۆی بۆ یەکسەر لێ ڕادەگرتی ئەوی مەنیە ئۆبامەی کرد ڕەقیب ئۆبامەی کرد پیرۆزە. کورە لە ئیمەنیەوە کورە ئیمەنیەوە بزانە سپیار ئیمەیە ئەوە ئیمەنیە کورە کورە هاتمە لۆ نارە پیرۆزەوە ئادی وەڵا ئەوە شەو ئەوە شەو نیە ئەوە شەو نیە لە تاکسی دەڕۆی. کورە هەدیار نییە دیار مارۆدا هەدیار نییە ترێ سەعات سێی شەوێ نا وەڵا برا مارۆ پێشەوە هەتگەر لێی جواتر نی کرۆ چەند شەکری دانایە قەلبە قەلبێ ڕوود ڕۆژ بی لۆ چ بووە؟ چ بووە؟